زۆرێک لە گوندە کوردنشینەکانی دەوروبەری قەزای خانەقینی پارێزگای دیالە چۆڵیان کردووە. ئەو خێزانەنەش کە لە گوندەکاندا ماونەتەوە، خاڵی سەربازیان بۆ خۆیان داناوە و شەوان تا بەیانی پاسەوانێتی گوندەکانیان دەگرن. دەکەل زۆری چۆڵی کردا دواساش ئەم سنوورە لێرەوە تاکو دەچێتە جەلەولا بڵێن دراوشەیە و قایەیە و جسر حەلوانە و وادل عۆسەجە، ئەمە عارەبە، بەڵام دیشێرک بەتایبەت دیشێرک کوردە. لایەنە کوردیەکان هیچیان بۆ گوندە کوردنشینەکان پێناکرێت، تەنها لە دوورەوە ئیدانەی فشارخستنە سەریان دەکەن و ئاماری چۆڵبوونی گوندەکان تۆمار دەکەن. نسخماندە کوردی دەنەماوە 37 گوندی دەوروبەری خانەقین چۆڵی کردووە. ناو خانەقین عەرەبی تیهاتووە، ناو کەرکووک عەرەبی تیهاتووە. ئێستا بۆ ئەوان قازان جە ئەگەر بیانە سەرژمێری بکەن ئێستا نەوکاتە. ئێران ناوچەی گڵی نێوان جەلەولا و خانەقینە. شەوتا بەیانی هێز ئەمنیەکان لە بارگاکانیان دەرناچن. ئەو کوردانەی ماونەتەوە لە ناوچەکەدا خۆیان بەرگری لە خۆیان دەکەن. شەوتا بەیانی ئەم ناوچەیە زرمەی ئارپیچی و چەکی قورسی لێ نابڕێە. نقطانە ئەو خۆتانی بینن نقطەکان، ئێمە شەوانە مە حاڵمانە تا بەیانی ماڵیان ناوا بێکەوانی جێمانیانیش لە دوای ئەوە ئێساشێک یان نەهاتن بڵێن کاکەمان مردن نانی معقۆلە ئێوە لەسەر ئەم پۆست و پارە و نەفت و ئەم کێشە ئەنانەوە بۆ مەحافظی کەرکووکتایزیەوە نەتوانن ڕێکەفن یکاکە گیانی عنی ئەم ناوچانە کورد نین، بەس ئەو منتقە کوردە. ئێستا بێناسترین پێکاتە لەم ناوچەیە کوردە. ژیان لەم ناوچەیەدا تەنها بۆ کورد ئەستەمە. لە کاتێکدا پێکاتەکانی تر بێکێشە دەژین. تا دێت فشاری سەر کوردە گوندنشینەکان زیاد دەکات، بۆیە ڕۆژ لە دوای ڕۆژ کوردەکان ناوچە کێشە لەسەرەکان بەتایبەتی گوندەکان جێدەهێڵن. حکوومەتی هەرێمیش جگە لە ئیدانەکردن، هیچ هەنگاوێکی نەهاویشتووە بۆ ئەوەی فشاری سەر کوردەکان کەم بکاتەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، ناوچەی گڵی.